لە 106 صفەتی دەکەن. صفەتی یەکەم اليقين بلا إله إلا الله محمد رسول الله، نەک لا إله إلا الله محمد رسول الله، ئەوە شەهادەیە. یەقینەکە صفەتی ئەو یەقینە سەحابە هەیان بوو، ئەو یەقینەیان ئەوەندە بەرز بوو کە هیچ نەیدەهەژاند. فدەلێ ئیش لەسەر ئەو یەقینەی بکە، ئیش لەسەر یەقینت کە یەقینت بە لا إله إلا الله محمد رسول الله زیاد کە. ئەوە صفەتی یەکەمە. صفەتی دووەم دەلێ ئیش لەسەر الخشوع والخضوع في الصلاة، ملکەچی و ملپێچی لە نوێژدا، نەک نوێژ، ئەوە هەر لێی گەڕێت لە نوێژ بکەی، بەس ئیش لەسەر خشوع و خضوعت بینەوە ناو سەلاتی. هەموو سەحابەکان خشوع و خضوعیان هەبوو لە سەلات. ئەوە صفەتی دووەم. صفەتی سێیەم العلم مع الذکر، بەتەنێ علم نا، بەتەنێ ذکریش نا، هۆردووک پێکەوە. مەولانا ئەلیاس هۆردووکی بە یەک صفەت دانایە، لێکی جیاواز نەکردیتەوە. العلم مع الذکر هەموو جارێش یعنی طبعا ئەو هەموو تەفاسیلی هەیە، بەس ئەو بەسەریعی پێ دەڵێم، وەکو دوو باڵشی دانایە. علم مع الذکر هۆردووکی پێکەوە دەتفڕێنی، یەک بەبێ ئەویت کە یەکەچیان دڵت ڕق دەکا، یەکیانیش بزرت دەکا ئەگەر زۆر ئەوها بچێناوی. چارەمیان ئیکرام المسلمین، خزمەتکردن و بە گەورەزانی مسلمانانی دەوراپشتت. یەک لەبۆ ئەوەی چکەوان سری ئیلاهیان تێدایە، دووش لەبەوەی چکە تو نەفست تێدایە، حتە نەفسەکەت سەیتەرە لەسەر نەفست کەیەوە، خزمەتی مسلمانان بکەی. پێنجەم ئیخلاص النیە، دائمیش لەسەر نیەتت بکەی، نیەتت صاف کەیەوە، دائمیش لەسەر بکەی. شەشەمیش الدعوة إلى الله والخروج في سبيل الله، دەست بە دعوە بکە، هەر کەسەک و لە ئاستی خۆت، ئاستت عالمە بە عالماتی دعوەی بکە، بەس چار حەدیسی دەزانی لەو چار حەدیسەی بکە، چار حەدیسەکەش نازانی دوو سوننەت دەزانی، ئەو دوو سوننەتەی دعوە بکە، دوو سوننەتی پێغەمبەر دەزانی، ذکرێکی دەزانی باسی وی بکە، بە ئەخلاقت دعوەت بکە، دەست بە دعوەت بکە، هەر شتە چ نەقصت هەیە محاولەکە دعوەت لەوی بکە، حتی ئەوت کە دعوەت دەکەی ئەگەر نیەتت صاف بیتن دعوەتی لە بۆ شتێک بکەی، یەکەم کەس بە بەرە خۆت دەکەویتەوە. مجلسی دعوەی دانێ الله سبحانه وتعالى دەلێ ومن أحسن قولا ممن دعا إلى الله. ئەوەش مامۆستای بەڕێز، خروج في سبيل الله زوو زۆر بڕۆی دەرێ. بەلێ جان. مجلسی دعوە یاخود ئیرشادکردن.